سڵاوتان لێبێ بەڕێزان. زۆر جار لە مەجلیس و دانیشتنە کوردەواریەکانی خۆمانا گوێمان لێ بووە پەندێکی کوردی دەڵێنەوە دەڵێن ماڵی قەڵب سەر بە ساحێبێتی. دەمەوێت لەسەر ئەم پەندە پرسیار لە هەندێک لە هاوڵاتیان بکەم بزانم ئەوان قسەیان لەسەر ئەم پەندە چییە و چۆن لەم پەندە تێئەگەن و تا چەند گرنگە ئینسان ئیشێکی حەڵاڵ و ڕاست و دروست بکا کاتێک شتێک ئەفرۆشێ بە کەسێک عەیب و کەم و کورتیەکانی ئەو شتەی بە خەڵک بڵێ بۆی پارۆکەی حەرام نەبێ. لەگەڵما بن با بزانم هاوڵاتیان لەسەر ئەمە چی ئەڵێن و ئێوەش بینەری وەڵامەکانیان بن فەرموو. ماڵی قەڵب سەر بە ساحێبێتی. گومانی تیا نیە. ئەوە مەبەستیان لە چی بۆ لەو قسەیە؟ یانی کابرای تە منەوە گیرەم کڕیوە گە خراپ بێ بیگەڕمە بۆ کابرا هەر ئەوەنە. ئەگەر خراپ بێ ئەبێ بیگەڕێتەوە بۆ ساحێبەکەی. ئەگەر وەری گرێتەوە ڕاست گۆ بێ ئەبێ وەری گرێتەوە شتی خراپ وایە. باشە قەت بووە لە بازاڕ شتێ بکڕی شتەکە وەکو خۆی نەبێ و گەڕاندبێتەوە بۆ ساحێبەکەی؟ وەری ناگرن ئیمڕۆ وەری ناگرن ئەنا بە هەموو قانون و یاسایە بێ ئەو شتە خراپە گەڕێتەوە. تۆ ئەو ڕزقەت لەسەر وەکڕی نەوعێکە لە ژێرەوە نەوعێکە بێ بیگێڕیتەوە بۆی ئەگەر ڕاست بێت ئیمڕۆ وەڵا قوڕیش بێ نایە وەری ناگرێتەوە. لە خیانەتە ئەگەر وەری نەگریتەوە. ئەدی خیانەتە ئەرەوەڵا. باشە ئەگەر خاوەنەکەی ئینکاری کرد وتی وەری ناگرمەوە چی ئەکەی؟ هیچ ماڵی خۆتە تا دەبێ تۆ زەرەری خۆ بەیت ئەبێ زەرەرەکەی بەیت. ئەی حەرام نییە ئەو کاتە بۆ ئەو؟ چۆن حەرام خۆ کاسبی حەڵاڵ هەر نییە تۆ هەر نییە گە تۆ وە حەڵاڵ گەڕێی ئا ئەوەنە حەڵاڵ نییە لەم سەر ئەرزی خوا ئارەوەڵا. ئەرە وەڵا حەڵاڵ نیە لەم سەر عەرزی خوا خوا ئاگادارە حەڵاڵیتی. باشە کاتی خۆی پێشینان کاسپی حەڵاڵیان کردوە بەس ئەو پەندەیان چۆن بەکارهێناوە؟ لەبەر ئەوە پەندە کاکە پەندێکی جوانە و شتی خراپ نابێ با بە کابرا ئەبێ بگەڕێتەوە ئەو ئەو مثلا بڵێم ئەو هەنجیرە ئەو ئەو سەری مەکرێ بە گوێرەی ئەو سەریە ئەگەر ژێرەکەی خراپێ ئەبێ گەڕێتەوە بە کابرا بەس لێ ناگەڕێ نەوەڵا ئازاکا بەردی تیابێ. ناگەڕێ. ئێستا جەنابت بۆ نمونە خوا نەخواستە یەکێک دێ کیلۆیەک لەم شتانە ئەبات بهێنێتەوە بۆت خراپێ وەریەگری؟ مەجبورم وەریگرم من کیلۆ کێشم وەریەگرمەوە من وەریەگرمەوە بەس خاوەن قات و شت وەری ناگرنەوە بە هیچ شێوەیەک. باش ئەو پەندە بەس شتی ڕۆژانە ئەگرێتەوە یا بۆ مرۆڤیش ڕاستە؟ بۆ هەموو شتێک ئەو شتە بۆ هەموو شتێک شتی خراپ هەر بە یەعنی کابرا ئافرەتێ بێنێ کە بە دڵی نەبوو بۆ چیە ئەبێ بگەڕێتەوە بۆ خاوەنی. هەر لە ئیسانێتەوە وایە. بۆ کوڕیش ڕاستە و بۆ کچیش. بۆ هەموویان ڕاستە بۆ هەموویان ڕاستە ئەرەوەڵا بۆ هەموویان ڕاستە. یانی کەواتە بێ ئیشەکە کە کرد خیانەتی تیا نەکەی ڕاست و دروست ئەگەر کچ بێ ئەگەر کوڕ بێ ئەگەر شت بێ بە ڕاست و دروستی بلێ ئاوایە. ئیمڕۆ ڕاستگۆیی ماوە هەر لەم سەعدی خوا ڕاستگۆیی نییە. زۆر کەم بۆتەوە. هەر نییە مەگەر چۆنێکێ چۆنها دەگمەن بێ نییە ڕاستگۆیی نەماوە. ئینسان خۆی بێ وریا بێ جوان تەحقیق لە شتەکە بکا. ئای زەوەنجری ناڵێ دەستی تێخی لێش تا سەیری کەی جوان ڕیزە هەنار بێ هەنچێ بێ ڕیزە. خۆی قسەیەکیان هەیە قەدیم ئەڵێن ماڵی قەڵب سەر بە ساحێبێتی مەبەستیان لەو پەندە چی بووە قەزدیان چی بووە لەو قسەیە؟ ماڵی قەڵب سەر بە ساحەبیەتی یانی ماڵی خراپ پێشکەشی ساحەبی خۆیەتی یانی وەک شتێ بڵێ ئەم نەعلەی منە العانە خراپە بە کەڵک نایە من ئەیەم بە جەنابت کە هێناتەوە شتەکەم بە کەڵک نەهات ماڵی خۆمە. یانی ئەگەڕێتەوە بۆ ساحێبەکەی. ئەگەڕێتەوە بۆ ساحەبەکەی. باشە قەت بووە لە ژیانت شتێک بکڕی سەیر کەی ئەو شتە ڕاست و دروست وەکو خۆی نییە بیگەڕێنێتەوە بۆ ساحێبەکەی؟ بووە. ساحێبەکەی کاردانەوەی چی بووە هەڵوێستی چۆن بووە ئایا وەری گرتووەتەوە یاخود نەخێر وتێتی وەری ناگرم؟ ناوەڵا وەری نەگردووەتەوە توێتی یانی چی لەگەڵ کەم؟ شەڕی خۆ لەگەڵ ناکەم بەس منیش هەر ئەونەم پێ وتووە وتوومە ئەو شتە کە دەفعەیەکی تر ئەیەی بە نەفەرێک یا بە کەسێکی کە سەعی کە کە شتەکە دروست شتێک بێ کە دوایی کابرا دوعای بە خێرە بۆ بکا ئێستا ئەوە زەرەرە بەسە منەوە بیبەم چی لێکەم مەجبورم بیبەم بیخەمە زبڵەکەوە. دوعای شەڕیشت لێ ئەکەتەوە. دوعای شەڕیش کەوە 100% ئەگە بۆ خۆشم نەیکەم ماڵ و مناڵ ئەیکەم. ڕاستە یانی جگە لەوە ئەگەر دوعای شەڕیشی لێ نەکرد ڕەنگە ئەو پاروە حەرام بێ ئەگەر شتەکە بە ڕاست و دروستی بە مشتەری نەڵێ. دروستە وایە. باشە ئەم پەندە تەنها کەلوپەل ئەگرێتەوە یاخود بۆ مرۆڤیش ڕاستە؟ وەڵاهی بۆ مرۆڤیش هەر هەیە بۆ مرۆڤیش هەر هەیە ئێستا بۆ نموونە من باش نیم بە قەولی قەدیمی ئەڵێ قەڵبم باش نیم دوور لە وەلی لە جەناب لە هەر کەسێکی تر سوالێکەکەن ئەڵێن مەسەلەن فڵانە کەس چۆنە؟ ئێ بە کەڵک دێ بە کەڵک نایێ؟ نا کاکە ئەوە بنیایەمێکی قەڵبە و بەدەر ناخوا. پەسەر ئەگەڕێمەوە بۆ دایک و باوکم هەتا ئەو ڕۆژەی ئەمێنم ئەبێ هەر ببم. یانی ئەو کەسانە سەر بە دایک و باوکیان ماڵی ساحێبەکەی. باوکیانە زۆر هەیە ئەسڵەن بۆ کوڕ و بۆ کچیش فەرقی نییە. بۆ کوڕ و بۆ کچیش فەرقی نییە مەسەلەن کچەکە ئەڵێ. ئەوە بە کەڵک نایە، دەمەوەرە، ئەوە عەیارە، ئەوە قەلاشە، ئەوە چییە، ئەوە چییە، بەس کوڕەکەش ئەڵێ ئەوە بەڕەڵایە، ئەوە موعتادە، ئەوە نازانم ئەوەیە، ئەوە خوێڕییە، بۆ هەردووکیان هەر هەیە. وەڵایی هیچ وزارمی وا هەیە کەسێک کە شتێکی بە دڵ نەبێ یان ئی نەبێ کابرا یاتێ بە خۆڕایش یاتێ هیچی لێ ناسەنێ کەچی ئەڵێ وەڵا بە کەڵک نا ئەیباتەوە بۆ ساحەبی ئەڵێ هاوە بە کەڵک نایە. قەت بووە شتێکت پێ بفرۆشن و شتەکە قەڵب بووبێ خراپ بووبێ بیگەڕێنیتەوە بۆ ساحێبەکەی؟ نەوەڵا. ئەی چی بۆ نموونە لە حاڵەتێکا شتێکی وا بچی لە بازاڕ شتە کڕی ئامێرێ کڕی جیهازێ کڕی دەینتەوە جیازەکە ئیش ناکا چی ئەکەی لەو حاڵەتە؟ جا وەڵاتی بۆیە بەی لەوانە خۆ شەڕی لەگەڵ ناکەی گێچەڵی پێ ناکەی ئەگەر وەری گرتەوە وەری وەریشی نەگرتەوە بەسەر تا هاتلێتەوە چی لێ وەری نەگرێ نەگرێتەوە کێشەت نابێ؟ ئێ جا کێشەی چیم بێ خۆ کابرا شەری لەگەڵ ناکەم شێ بای 5000 بێ یان بای 10 دینار بێ گێچەڵە بۆ خۆم بنێمەوانێ بۆ 5000 یان بە 10000. بۆ نموونە جیهازەکە بایی 300 هەزار بێ. ئێ دەکە بڵێم چی ئەڵێ لەکن من ساغ بووم و هیچ عەیبی نەبووە و ئاوا پێی ئەڵێ ئیتر ئەڵێ چی. باشە ئەم شت ئەم پەندە ئەم پەندە قەدیمیە تەنها بۆ ئامێر و کەلوپەل و ئەمانە ڕاستە یاخود بۆ مرۆڤیش ڕاستە بۆ کچ و بۆ کوڕیش ڕاستە؟ کورە بۆ هەموو شت ڕاستە. چۆن یانی؟ ئەی تۆ تمشاکەی سێ کە ئافرەتێک سەرزارێکی حەزی لێ ئەکەیت و ئەیهێنی هەمووی دەوری مانگێ بەسەرێ نابێت وەک شێ دڵی بە لەوێ کا گۆڕێ و لێک جیا بیتەوانێ و بەبێ و کافرتەکە عەیبیشی هەبێت ئێتە ئەو کاتە ئەو کاتە کوڕەکە عەیبدارە کوڕەکە کێشەی وەڵا کوڕەکە عەیبدارە ئێستا تۆ حەز لە ئافرەتەکەی بێنیتە گەر جوان بێ یان ناشرین بێ تازە هێناوتە و هاوسەرتە ئەوسا ئەوسا بۆ دڵی پێوە بۆ هێناوتە ئیسێ بۆ دڵی پێوە ناتەوێ ئەوە ئاوایە. ئەو کاتە کوڕەکە مشکیلە لە کوڕەکە هەیە کچەکە مەزبوتە بەس کوڕەکە کێشە. لە هەردووکیان مشکیلەکە هەیە خۆ گەر ئیستا جار و عامی زوو ئێمە ژنمان هێنا بەخوا ئانگو فڵان کەس کچێکی هەیە چون داوایانە کرد وایە تر شەل وایە شوێر وایە هێنا داشە نیشت و هیچ هیچ کێشەشی نەبوو ئیستا تۆ دایک و باوکی نازانێکەوە کچە ئەڵێ کچ چۆ بۆ مەکتەب کچەکەم ئیتر نازانی بۆ خۆی لێ برادەرێ پەیاکا و برادەرێ پەیاکات و ئەڵێ بەخوا تۆ بڵێی یان ئەڵێ من تاسە خۆشەویستی خۆم پێ ئەمانە کەچی تمشاکەی. جا گەر برادەرەکەیش باش بێ قەینا. ئێ دە وەڵا ئیتر ئاوایە تۆ خۆ کەس کەس ناناسێ کاکە تۆ ئەڵێی چی. خوای گەورە بمان پارێزێ لەم لەم بەڵایەم ئەم سەردەمە. ئەرە وەڵا خوا پێغەمبەر ڕەحممان پێ بکا و یاخوا لە خۆشیا بن. مەمنون. وەڵاهی شتێ قەڵ بێ مەگەر بەس بەکەل ساحێبەکەی بێ شتی قەڵ بەکەل کەس نایێ. باشە بزانم قەت بووە لە بازاڕ بچی شتێ بکڕی دوای سەرکەی شتەکە تەواو نیە یان کێشەی هەیە گرفتی هەیە؟ تەبعەن ئەڕۆیتە لای کەسێک و کەسە بۆ نموونە کابرایەکی ساغ نییە شتێکت پێ ئەفرۆشێ بە سعری ساغ و ساغ دەرناچێ. ئێ چیت کردووە لەو حاڵەتە؟ وەڵا لەو حاڵەتەیا ئەکەوێتە سەر کەسەکە خۆی ئەتوانی بیبەیتەوە بیدەی بە کابرا ئەتوانی دیش بیدەیتە دەست خوا و تەواو. تۆ چیت کردوە یانی بۆ نمونە شتێکت کڕیبێ تۆزێک گران بەها بوبێ بە 100,000 200,000 چوزانم سەروتر بیبەیتەوە بۆ کابرا کابرا بڵێ وەری ناگرمەوە. وەڵای خۆی شتێکی ناخۆشە بەڵام وەکو پێتم وت دەکەوێتە سەر کەسەکە خۆی تر ئەو کەسە کەسی وەها ئەیباتەوە کەسی وایشیش هەیە نایباتەوە. تۆ ئەگەر بیبەیتەوە کابرا وەری نەگرێ کاردانەوەت چیە؟ وەڵای کاردانەوە کاردانەوەی خراپ باش نییە هەر تەحەمول بکەی باشە. باش ئەم پەندە تەنها کەلوپەل ئەگرێتەوە یاخو بۆ مرۆڤیش ڕاستە؟ وەڵایی بۆ بۆ هەموو شتێکە کەلوپەل نییە. بەڵێ ئەی چۆن ئێستا تۆ مەسەلەن دوو لە تۆ کوڕێکت هەیە خراپە بۆ نمونە ئەڵێ ماڵی قەڵ بەسەر کوڕەکە دەگە خرابێت بەیانی خەڵکی گلەی لە تۆ ئەکا. وایە بۆ سەر ساحێبەکەی بزانن مشکلەیە. ئەگەر باشیش بێ ڕەحمەتت بۆ دێ. بووە لە بازاڕ شت بکڕی جیاز شتەکە تەواو نەبێ عەیبدار بێ؟ بەڵێ. چیت کردووە لەو کاتە؟ بۆیان گۆڕیونەتەوە. چویت بۆ بۆ لای کابرا؟ ئا بۆیان گۆڕیونەتەوە. باشە ئەگەر بۆ نمونە تۆ بچی لە غەسالەیە بکڕی. بەڵێ. دوای بێنیتە لە ماڵەوە ئیش نەکات بیبێتە بۆ ساحێبەکەی وەری نەگرێ چی ئەکەی لەو حاڵە؟ وەڵا ئیتر مەگەر بڵێم بۆ خۆت و پارەکەش بۆ خۆت. یانی هەردووکی تەسلیم ئەکەیتەوە؟ ئەی ئەبێ وا لێ یا ئەبێ دڵی عاجز کەی یا ئەبێ وای لێ کەی. باشە ئەی بە پێچەوانەوە ئەگەر بۆ نمونە خوا نەخواستە شتێک تۆ ڕەنگە ئاگاداریش نەبی لەو جیازانەی خۆت لەو شتانەی خۆت فرۆشتبێت و عەیبێکی تیا بووبێ هێنابیان بۆیان هێنابیتەوە وەرگرتۆتەوە؟ بۆی تاقیەکەمەوە من. جوان بۆی فەحسەکەم بۆی تاقیەکەم ئەگەر خەلەلێکی تیابێ نایەمێ ئەگەر خەلەلێکی تیابێ عەیبێکی تیابێ چونکە ئەگەر عەیبی تیابێ بیفرۆشی پارەکەی حەرامە حەرامە ڕاستە ئارە وەڵا پارەکەی حەرامە بەڵام کابراش بۆی کاسپیەکە پارەی حەڵاڵی دەست ئارە وەڵا ئیستا بڵێن شتی شکاوە هەیە ئەیفرۆشین بە هەرزان ئەڵێن ئەو عەیبەی ئەو عەیبەی تیایە ئەیبەی کەیفی خۆتە نایبەی کەیفی خۆتە ئاوا. باشە ئەم پەندە تەنها بۆ کەلوپەل ڕاستە یا بۆ مرۆڤیش ڕاستە؟ بۆ هەموو شتێک. بۆ هەموو شتێک ڕاستە بۆ مرۆڤیش هەر ڕاستە. یانی بۆ نموونە ئێستا کوڕ و کچێ زەواج ئەکەن ئەگەر کوڕەکە خراپ بێ ماڵی باوکی کچەکە دێن بەرۆکی دایک و باوکی کوڕەکە ئەگرن ساحێبەکەی ئەگرن ئەڵێن کوڕەکە کێشەی هەیە. وایە. ڕاستە؟ ڕاست. بۆ بە هەمان شێوە بۆ کچەکەش. بۆ کچەکەش عەین فەرق ناکا. باشە قەدیمان ئەم شتەیان زۆر بەکارهێناوە. یانی ئەو ئەو شتە ئێستە بۆ ئێستەیش هەر ڕاستە. بۆ هەموو کاتێ ڕاست. ئەو قسانە هەمووی وەکو نەخشی دیوار وایە. ئارەوەڵا. کاتی خۆی بە گاڵتە ئەو قسانەیان نەکرد. نە ئەوانە هەموو کە ئەو قسانەیان کردووە وەکو زانا وابوون، عالم بوون. ئەوەی کە ئەو قسەی کردووە. فەساقە. یەعنی هەرچی شتێک کە تۆ یەکێک شتێکە ئەگەر پوختەکەی وەکو ئەوەی نەبوو کە ئیدعای پێ ئەکا یەعنی متابقی مواسەفات نە وەکو ئێستا ئەڵێن بیەرەوە بەسە خاوەنەکەی خۆی وەکو پارەی قەڵب وایە جاران پارەی قەڵب مەعدەنی بووە کە کوترابێ لە بازار نەیخواردوە وتیان ئەمە قەڵبە یەعنی ڕەسمە و نووسینەکە نەماوە لەبەر وتیانە قەڵبە وەری ناگرین جا پەندەکە لەوە هاتووە ماڵی قەڵب سەر و سەختی سەحابیانی کابرایە کە پارەیەکە داتێ قەڵبە یەی تەوان کاکە بێنە پارەیەکم بەرێ بچێ وەکو دیناری ئێستا ڕەقەمەکانی پێوە نەمابێ. باشە قەت بووە لە لە بازاڕ قەت بووە شت بکڕی عەیبدار بووبێ شتەکە و گەڕاندبێتەوە بۆ خاوەنەکەی؟ حەتمەن بۆ کەسێ وا نەبووبێ. ئەگەر خاوەنەکەی وەری نەگرت چی ئەکەیت؟ وەڵاهی جاری وا بووە دەر کوردە لە ڕەزام بە ڕەزای خوا لەبەری پێم عەیبە بە شەخسیەتەکەم قسە بکەم پێم عەیبە بەس پێم وتووە ئەوە وایە زۆر کەسیش هەبوو ئەخلاقیەتی جوان بوو قبوڵی نەکردووە بۆی گۆڕیومەتەوە وە زەلامیش هەبوو مستەوای سەقافی نزم بووە من سا بە جمعە جێگەیە بۆ نییە بۆ من جوانێ دەمە دەمی تیا بکەم چونکە لە کاتە ئەو پاروەیە ئەو ئەو پارەی حەرام نابێ ئەو کەسە شتێکی خراپی داوە بە تۆ و دوای وەریش ناگرێتەوە پارەکە حەرام نییە؟ چۆن پارەکە حەرام نییە ئەی نەبی زەلە من غەشەنا لەیسە منا ئەوە غەشی لێ کردووی حەتمەن لەیسە من یعنی لە مسوڵمان نییە خۆی خۆی مهمترین شت لە تەعاملاتی شەریعەتا زەمیرە کە تۆ زەمیرەکە کاڵێ زەمیری تر هەموو کردەوەکان دێ هەموو شتێکە بێ ئەسڵەکەی پێ بڵێی چاکەر ئەسڵەکەی پێ نەڵێی فێڵی لێ کردووە بەرەوەڵا کە فێڵی لێ کردووی جا معامەلەیە جۆ وایە دزی بکە ئێ حەڵاڵ و حەرامیش بەینەکان یەک بووە. باشە ئەم ئەم پەندە تەنها بۆ کەلوپەل ڕاستە یاخود بۆ مرۆڤیش ڕاستە بۆ کچ و کوڕیش ڕاستە؟ بۆ هەموو معامەلاتێکی ئینسانی ڕاستە ئەی چۆن چکو پاک پاکی لێ ئەکەوێتەوە پیسیش هەر پیس ئەکەوێتە هەر ئەنجامەکەی پیس ئەبێ ئەگەر ئەگەر ویژدان هەبێ ئینسانیەت هەبێ بەرەوەڵا بێ لە هەموو معامەلاتێکا جا معامەلەکە هەرچیە بێ. ئەبێ ڕاستەکەی بڵێ ئەگەر نەیوت چۆتە بابەکەی تریان. سبەینێ ئەگەر کوڕ و کچێ زەواج بکەن کوڕەکە کێشەی هەبێ ماڵی باوکی کچە بەرۆکی دایک و باوکی کوڕەکە ئەگرن. هەر جارەکە بە بۆچی بچینە ماڵی باوکەکان کە کوڕ و کچ هەردووکیان یانی هەژدەیان تەواو کردووە یانی ئەهلیە قانونیان هەیە و مێشیان تەواوە ئەی بۆ لە ئەوەڵەوە بە کچەکە یا کچەکە بۆ بە کوڕەکە ناڵێ بۆی دوایی تووشی کێشە نەبی ئەگەر ئەگەر بگونجێت. بگونجێ بیڵی پێویستە و کوڕە شتەکان بزانێ پێویستە کچەکە بیشی زانێ چکو چکو ژیانی هاوسەری کۆڵەکەکەی ڕاستگۆییە کە کۆڵەکەکە ڕاستگۆ نەبوو دایمەن وەکو spring وایە جوڵێ کە لەگەڵ تۆزێک قکەوت ئێ ڕوخێنێ. مەبەستیان ئەوەیە کە شتێک خراپ بوو بیگەڕێرەوە بۆ خاوەنەکەی. باشە تۆ خۆت قەت ئەمەت بەسەر هاتووە شتێک کڕیبێ لە بازاڕ دوای بردبێتەوە عەیبدار بێ؟ زۆریش. ئێ چیت کردووە؟ پێم ماوەتەوە بە کابرا ماوەتەوە. جارێ وا کابرا وەری نەگرتۆتەوە. لەو حاڵەتە کاردانەوەی تۆ چیە بێ؟ شتێکت کڕیوە بۆ نمونە تەلەفزیۆنێکت کڕیوە 300 400 هەزارت پێ داوە. بەڵێ. ئەیبەیتەوە کابرا ئەڵێ وەری ناگرم یان ئەڵێ من لە کارتۆنا پێم فرۆشتووی چی چیت کردووە؟ کە جاری وایە کە تۆ لێی وەرەگری کە لێی وەرەگری لە کابرا بە زەمان ئەداتێ ئێ کاتێک کە بە زەمان ئەدێ مەفروز دەبی گۆڕێتەوە. باشە چیت کردووە ئەگەر لێت وەرنەگرێتەوە؟ چی بکەم هیچ ناکەم یەعنی هەڵوێستێکی توندم نابێ بەڵام هەر بە ئارامی محاوەلە ئەکەم لێم وەرگرێتەوە. باشە ئەو کاتە ئەو جۆرە کەسانە پارەکەیان حەرام نابێ شتێکی عەیبداریان داوە بە مشتەری؟ چۆن حەرام نابێ؟ بیفعل حەرامە. ئەی چۆن حەرام نییە؟ کاتێک کە تۆ شتێک بە زەمانە داتێ و دوایی خراپە بێ کە لێوە نەگرێت بێگومان کە حەرامە. من خۆم دوکانم هەیە جاری وایە هەفتەی جارێک مانگێک جارێک ئافرەتێک شتێک ئەبایم بۆیە گۆڕمە زۆر ئاساییە. ئەگەر بزانێ عەیبدارە. من شت بە عەیبداری نافرۆشم ئەگەر پێی نەزانم کاتێکش کە پێم زانی بۆیە گۆڕمەوە کە بێنێتەوە. ئەم پەندەی پێشینان تەنها بۆ کەلوپەلە یاخود بۆ مرۆڤ خۆشی ڕاستە؟ بۆ مرۆڤ خۆشی ڕاستە. کاتێک کە زانی مرۆڤێک بە کەڵکت نایە بە عەمەلت نایە خیانەتی لێ ئەکا ئیهمالی کەی. ئەبێ بگەڕێتەوە بۆ ساحێبەکەی. بەڵێ زۆر. چ کوڕ بێ چ کچ بێ بۆ هەردووکیان. هەچ کامێکیان فەرق ناکا. پێشینان ئەو قسانەیان کردووە هەمیشە وا کردویانە هەموو شتێک بگرێتەوە. بەڵێ بەڵێ زۆر ڕاستە. ماڵی قەڵب سەر بە ساحێبێتی یانی چی؟ ماڵی قەڵب سەر بە ساحەب یانی ئەو شتەی کە بە کەڵک نایە بگەڕێتەوە بۆ خاوەنەکەی خۆی کە با بڵێین خۆی چ شتێکی پەروەردە کردووە بدرێتەوانێ بە خۆی. باشە قەت بووە لە بازاڕ شت بکڕی و عەیبدار بێ شتەکە؟ بەڵێ. چیت کردووە یانی دوای ئەوەی کە زانیتە عەیبێکی هەیە؟ گەڕانومەتەوانێ. گەڕانومەتەوە بەڵێ. گریمان خاوەنەکەی وتی من وەری ناگرم. ئێ وەری نا وەڵای خۆی لە بازاڕ ئێمەیا زۆرە ئەڵێ وەری ناگرم وانێ زۆر زۆریش هەیە 100% هەشە وەری ئەگرێتەوانێ. باشە تۆ ئەگەر کابرا وتی وەری ناگرم چی ئەکەی؟ هیچ ئەیگەڕێنمەوە بۆ خۆم و تەواو چی لێ بکەم یانی چی ئەکەیت؟ ئەو کاتە تۆ زەرەرەکی گەورە ئەکەی یانی بۆ نمونە ئامێرێکت کڕیوە 300 400 هەزارت پێ داوە. ئێ هەقیقەت هەر من بۆ خۆم ئەوەم بەسەر هاتووە هەر خەسالەم کڕی 500 دۆلارم پێ هەبوو بۆم بردەوە وتی وەری ناگرمەوانێ. بە شەرت 500 دۆلارت پێ دا؟ بەڵێ بە شەرتیش لێم کڕی بوو وتی وەری ناگرمەوانێ چی لەگەڵا ئەی ئەکەیت؟ چیت کرد؟ هیچ وتی بۆ چاکەمەوە چاکی کردەوە بردمەوە بۆ ماڵەوە چی لەگەڵا بکەم؟ ئەو ساحب یانی ساحبی قسەکەی خۆشی نەبوو زەمانیشی هەبوو لەگەڵ یا خۆی شتی تازە کە کڕیت ئەبێت ئەو زەمانەکەی خۆی قسەکەی خۆی بەرێتە سەر لایەنی کەم من یەک شەو لەلام بۆ بۆم بردەوە وتم عەیبارە وتی چاکەکەم وتم پێویستە بۆم بگۆڕی من شتی تازەم لێ کڕیوی کۆنەم لێ نەکڕیوی وتی نایگۆڕمەوە لە بازاڕی سلێمانیا ئەوە زۆر زۆرە. باشە ئەوە ئەو پارەی حەرام نابێت؟ زۆریش حەرامە. چۆن حەرام نیە؟ دکتۆر عەلی شەریعەتی قسەیەکی هەیە ئەڵێ پێم سەیرە خوا ڕزقی ئەو کەسانە ئەیا کە لە دوکانەکەی لە پشتەوە پشت خۆی نووسیویەتی فرۆشراو وەرناگرمەوانێ تۆ شتەکە ی خۆتە چۆنی وەرناگریتەوە من خۆم ڕۆژانە شتم بۆ یەتەوە وەریشی ئەگرمەوانێ زۆربەی کات پارەشم ماوەتەوە نەک بۆی بگۆڕمەوانێ. پارەکەشت بۆ گەڕاندووەتەوە. پارەشم بۆ خەڵک گەڕانووەتەوانێ. باشە خۆ پەندەکە تەنها بۆ ئامێر نییە بۆ مرۆڤیش ڕاستە یانی ماڵی خەڵک کەسێک بۆ نموونە خراپ بێ خەڵک دوای بەرۆکی کەسوکار یەگرێ بۆ من دایک و باوکی یەگرێ. ئێ حەقیقەتە ئەوە ئەوەش هەر وایە ڕاستە خۆی پەندەکە پێم وانیە بۆ شتومەک بوو بێ کاتی خۆی لە بینی ژن و ژنخوازی ئەو قسەیە کراوە کە ئافرەتێک بە کەڵک نەهاتووە گەڕانویانەتەوە بۆ ساحەبەکە. ئەکرێ بۆ کوڕیش هەر بە هەمان شێوە بێ یانی کوڕ کوڕێک خراپێ دایک و باوکی کچ بەرۆکی دایک و باوکی کوڕ ئەگرن بەرۆکی کەسوکاری کوڕەکە ئەگرن ئەڵێن کوڕەکە مشکیلەیەکی هەیە. ئەوەش حەقیقەتە هیچ جیاوازیەکی نیە لە بەینی کوڕ و کچا. دیمانی خۆمان وتویانە ماڵی قەڵب سەر بە ساحێبێتی ئەم قسەیان کردووە مەبەستیان لەم قسەیە چی بووە کە وتیانە ماڵی قەڵب سەر بە ساحێبێتی؟ وەڵایی بلێم چی لێ ئەوە خراپ بۆ بۆیە سەر بە ساحێبێتی. باشە ئەم قسەیە ئێستا تۆ قەت بووە لە بازاڕ شتێ بکڕیت بیبەیتەوە بۆ ماڵ و عەیبدار بێ؟ ئەی چۆن نابێ؟ چیت کردووە لەو حاڵەتە؟ وەڵایە من هیچم نەکردووە چونکو لە بازاڕام خۆم شتی خراپ ناکڕم تا ئەیبەمەوە و هینی کەم. بۆ نموونە بچی غەسالەیەک بکڕی، تەلەفزیۆنێک، چوزانم سەل. ساڵ غەسالەم فرۆشتووە من، غەسالە و مجەمیدە و سەلە. شتێک کە بۆ نموونە خۆت لێی نەزانی، بۆ نموونە ئەچی مۆبایلێک، دوکانی مۆبایلت نەبووە. نەشکر. ئێ مۆبایلێک بکڕی بیبەیتەوە بۆ ماڵەوە سەیرەکەی ئیش ناکا. دوای بێنیتەوە بۆ خاوەنەکەی، خاوەنەکەشی بڵێ وەری ناگرم، چیت کردووە؟ یا چیەکەی ئەوە خۆی ویژدانی کابرا خۆی. یا وەریگرێتەوە یا وەری ناگرێت یا شتێک کەم دێ و پارەکە دایەتەوانی و لەوە شتێک کەم و تەواو. باشە ئەوە حەرام نییە ئەگەر شتێک عەیبدار بێ بیفرۆشێ بە خەڵک؟ ئەوە چڵکی سەگە چۆن تۆ سوور بزانی ئەمە خراپە چۆن ئەی بە خەڵک بەس بەعزە کەسێ گوێ نایەتی. گوێ نادات. ئەی وایە. باشە تۆ چیت کردووە لەو حاڵەتە بۆ نمونە شتێکت کڕیوە مەبلەغێ پارەی زۆرت پێداوە ئەیبەیتەوە عەیبدارە ئێن ئەیشی بەیتەوە کابرا ئەڵێ وەری ناگرم ئەبێ چی بکەی لەو حاڵەتە؟ وەڵا ئیتر کابرا خۆی ویژدانی تر خۆی بێ یا شەڕی دەگەڵ کەی ئەی وانە ئەی شەڕ بکەی یا شەڕکەی یا خۆی ویژدانی لەوە پارەکە کاکە من نەمزانی و یامی هەست کەسە خۆی و زەمیری خۆی ئەو ئیشە. باشە ئەم پەندە قەدیمان بەکاریان هێناوە تەنها بۆ کامێر و کەلوپەل و جیهازی ناوبازاڕ یا بۆ مرۆڤیش ڕاست؟ بۆ مرۆڤ ئەبێ مرۆڤ ئەبێ ڕاستگۆ بێ و ئەقڵی هەبێ و شتی غەش نەفرۆشێ بە خەڵک. غەش غەشتیان نەکا. ئەی چۆن؟ غەش یانی چی؟ غەش خوا پێی ناخۆشە. باشە ئیستا جەنابت لێرە من ئەبینم دوکانی بۆیلەرت هەیە دانەیەک ئەفرۆشی سبەینێ کابرا دوای هەفتەیەک ئەیەنێتەوە چی ئەکەی لەگەڵیا ئەڵێ عەیبێکی هەیە. ئەگەر عەیبار بێ ئەڵێم داینێرەوە گەر بە هەر بە ئارەزووش بێنێتەوە تەواو ئیتر خۆ دی بڵێ هەر زەوقم لێی نییە وان جێ. با شتێکیش بڵێین هەندێ مشتەریشمان هەیە لارن بیانۆگرن ئەی وایە وایە. چۆن مامەڵە لەگەڵ ئەو مشتەریانە ئەکەی؟ ئەوە من دەریان ئەکەم شتیان پێ نافرۆشم تاقەتی سەرێشەم نییە بۆ پارە. سەری خۆت نایەت؟ نا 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 سر جەلامی ڕاستگۆ کە هاو سەیری کرد یەزانێ شتەکە ئەیکڕێ یا نایکڕێ یا بە عەمەلی یا بە عەمەلی نایە ئا. یانی تۆ لەگەڵ ئەوای کە زانی مشتەریەک زۆر بیانوەگرێ دۆست و ناسراو بێ شتی پێ نەفرۆشی. بەس حەقم ئەمە خۆی بڵێی بە شتێ هەیە بە سە دینار هەیە عەینی ئەوە بە 150 دینار بۆ ئەو چاترە لەو ئەبێ تۆ پێی بڵێی. هەردووکیان بخەیتە بەر دەستی. ئەی چۆن بڵێ ئەوە بۆ پارەیە ئەوە بۆ پارەیە. ڕۆحەکەمی مەمنونی خوا قەت شتێکی خراپ نەکڕی و قەت شتی نایکەم سەرێشەم نەکرد 40 ساڵە دوکانارم سەرێشە ناکەم بۆ خۆم. ماڵی قەڵب سەر بە ساحێبی. یان ماڵەکەی باش نییە و با بگرێتەوە بە ساحەبەکەی. باشە ئێستا تۆ خۆت قەت تووشت بووە لە بازاڕ شتێ بکڕی ببیتەوە عەیبدار بێ؟ بۆ نمونە مۆبایلێک جیهازێک غەسالێک سوزانم سەلاجێ شتێکت کڕی بێ. هەمووی تووشی بێ چۆن تووشی نابێ؟ ئارە وەڵا هەمووی کەس تووشی بێ. ئێ چیت کردووە؟ بۆت بردووەتەوە یان بۆت چاکە یان بۆت گۆڕێ یان شتێک. ئێ گەر کابرا وتی وەری ناگرم. وەڵا تەسلیمی خۆی کەی چی بکەیت. ئەی تۆ بۆ نمونە مۆبایلێکە کڕی 400 هەزاری پێ داوە حازری ئەو زەرەرە بکەیت و وازی لێ بێنی؟ زۆر جار بۆی تووشی کێشە نەبی ئەو بکەی باشترە. ئەجا ئەوە حەرام نییە؟ حەجا حەڵاڵ ماوە لەم وڵاتە؟ ئەی نەماوە من ئاسی پێکەم نەمایە من لە خۆمە لە کەسابەتەکەی خۆمەوە هەستی پێکەم نەمابێت نەماوە ئەوەی کە بۆ دێنێت ئەوە نییە کە دۆ داوایەکەی کە شێنت ئێرە پارەت داوەتێت تازە بۆ بە ماڵ بەسەرتەوە لێ دەگۆڕێ و مادە فرۆشی بە خەڵک تۆژی فرۆشی بە خەڵک هیچ حەڵە هیچی بە حەڵا نازانم. باشە ئەم قسەی پێشینان بۆ مرۆڤیش ڕاستە تەنها بۆ ئامێر نییە بۆ جیهاز و کەلوپەل بۆ هەم مرۆڤیش ڕاست بۆ هەمووی وایە. ئەی بۆ نمونە تۆ جەنابت خێزانداری؟ بەڵێ. منداڵت هەیە؟ بەڵێ. خوا نەیبڕێ. ئەگەر ماڵەکە سبەینێ بۆ نمونە بەرد بگرێتە ماڵێک یان مشکیلەیە لەگەڵ ماڵێکا دروست کا دێن بەرەکی ساحێبی ئەگرن کە تۆی. هەر وانیە؟ تەئکید تەئکید وایە. یانی کەواتە بۆ بۆ هەردوو شتەکەیە. هەر شتێک خراپی ئەگەڕێتەوە بۆ ساحێبەکەی چ مرۆڤ بێ چ ئامێر. تەواو تەواو قسەی ڕق لە شوێنی خۆیەتی. بەڵام گرنگ ئەوەی ئەو کەسەی شتە فرۆشێ بیخاتە بەردەستی خەڵک بزانێ ئەو شتە ئاوایە یانی ڕاست و دروستەکەی بڵێ. ئەبێ پێو بڵێ بەس پێو ناڵێ بەخوا کەس پێی ناڵێ بەس ئێستا ئێمە شتەکە ئەفرۆشین قەسەم بەخوا کەس پێی ناڵێ ئەوەی کە تۆ بۆت هاتووە ئەوە نییە کە داوایەکەی ئێستا بۆ نموونە ئەو پلێتایانین باوەڕکە پار پاس دوو ساڵ ژەنەکە. دوو ساڵ تێپەڕی ژەنگەکە. ئەی حکومەت با کوالێتەکەی دەرکا. ئەی بۆچی پێت ناڵێ کابرا بۆچی وەختی پێت دەدا پێت ناڵێ. ئەمان خوا خوایانە بێتە ئەم دیۆ گومرکەکە بکەن تێکەی گومرکەکە بکەن و بێتەم دیۆ ناڵێن کوالێتەکەی چییە و چی نییە و هیچ بەخوا تا ئێستا شتی وا نەبوو. ئاخر خۆ لەسەر سنوورەکان quality control مان هەیە. ئەی لە کوێ هاتووە؟ چۆن تێپەڕیوە؟ ئەی چۆن هاتووە؟ بۆ نمونەی مەسەل لە لە کابرایەک ئەکڕین لە لە هەولێرە نایەن تێرە ئەی چۆن ئەی چۆن ئێمەش هاتن لۆمان کڕیوە ئەی بۆ ژەنگەکە ئەی بۆ شتێ نایەن کە ژەنگ نەکە یانی ئەو ئەو شتە نییە کە داوت کردووە ناوەڵا یان ئەو شتە نییە کە وتویانە بۆ دنێوی ناوەڵا قەت بووە لە بازاڕ شتێکت کڕی بێ و بردبێتەوە بۆ ماڵەوە عەیبدار بووبێ؟ هەیە بەڵێ. ئێ چیت کردووە لەو حاڵەتە؟ وەڵا وازم لێ هێناتوە با زەرەر کەم قەیچێکە. ئەی نەوبردۆتەوە بۆ خانەکەی؟ نا وەڵا مەگەر شتەکە زۆر بە ئومێد بووبێ. ئەی بۆ نمونە تەلەفزیۆنێک غەسالێک شتێکت کڕی بە مۆبایلێکت کڕی. کابرا بڵێین مقدارە پارە پارەی لا ماوە 20 30 هەزار دینار وتێتی بڵێن بۆ نمونە داوای پارەی کردم منیش وتم کاکە وەرە هەر ئەو شتە عەیبارە بۆم بەرەوە و دواییم بەسەر چاو پارەکەشت هەیە مێ و توێتی وەڵا بێ بە ساری خۆت بێم جا وتم کە ساری بێنم و دیسان بڕۆم و بێم و هەر واز بێنم و ئەویش توێتی واز لە پارەکە هێنم هەرەوە نا ئەوە ڕێکەوتووە. ئەرە وەڵا چی بکەین. باشە حەرام نییە گەر کەسێک شتی عەیبدار بە خەڵک بفرۆشێ؟ ئەرە وەڵا حەرامە بەس ئمڕۆ خۆ ئەوە هەیە لەم زمانە ئەو شتانە خەڵک بیر لەوە کاتەوە. ئاخر خەڵک بۆیە لە بازاڕە ئیشەکە پاروو حەڵاڵ دەست بکەوێ بۆیە ناچێ ئیشی ئیشی دیکە. بۆ نموونە پیکابێکم پێ ئەچم ئیشەکەم ئەگەر هەر بڵێن شتێک بزانم زیادە یان هینە خۆم بیری لێ ئەکەمەوە ئەڵێم بۆچی گوناحە با ئەوە وا نەبێ. باشە بەڵام بۆ هەندێک کەس ئەبینین گوێ بەوە نادا یانی ئیشەکەی حەڵاڵە بۆ نمونە شتێکی کەلوپەلی حەڵاڵە فرۆشێ بەڵام گوێ بەوە نادا شتی خراپیش دا بە خەڵک یان عەیبەکەی ئەشارێتەوە. وەڵا تر ئەوە خۆی بەرپرسیارە وایە خۆی خۆی ئەگەڕێتەوە بۆ خۆی وایە. هەموو کەسێ بەرپرسیارە لە ویژدان و لە هینی خۆی وایە. ئێستا بۆ نموونە تۆ تەلەفزیۆنێک بکڕی بیبەیتەوە بۆ ماڵەوە تەلەفزیۆنەکە سەیر بکەی کێشەی هەیە شاشەکە ئیش ناکا هەیە تۆ مەبلەغی پارەی زۆری پێداوە 400 500 هەزار ڕەنگە چەند وەرەقیت پێدا. بەڵێ بە پارەش بە بڵێن ئەگەر بە هین پایەکی بە ئارەقی ناوچاوان وەڵا بۆ شتێکی ئەبێ بیگێڕیتەوە یان ئەبێ بە کابرا بڵێ کاکە ئەمە عەیبارە وایە ئیتر نازانم وەڵا. هیوادارین هەموو هەموو لایەک پێش ئەوەی شتەکە بفرۆشێت و بە باشی ڕووی بکاتەوە بۆ پێکی شتەکە باتێ و بڵێ ئەم شتە ئاوایە. ئارە وەڵا بۆی دوای خۆی تووشی گرفت نەبێ و مشتەریش تووشی گرفت نەبێ. وەڵا دڵنیا بە وایە ئێمە شتە بن بۆ خەڵک وەکو ئەم خەسائین ئەم مەخسەلە و دۆڵاب و شتانە لەوێ پێی ئەڵێن کاکە یەکە بە یەکە هەڵی بژێرە سەیری کە هەڵی بچڕەوە سەیری کە ئەمجار. ئێمە بڵێین مرتاحین هەموو جار ئێمە ئەو ئیشانە کە ئارە ئارە وەڵا نەک من بڕۆم و دوایی بڵێ وەڵا کرێکارێک یەکێ بیشکێنێ بڵێ وەڵا سایەقەکە شکاندێتی یان ساحەب دوکانەکە شکاندێتی هەموو کەسێ بێ بیر لەو شتانە کاتەوە گەر ڕاستە ئارە وەڵا ئێستا یەکێ لەوانە کە من یەکێکم لەو کەسانەی بەخوا من معادل بیر لەوە ئەکەمەوە. وتیانە ماڵی قەڵب سەر بە ساحێبێتی. مەبەستیان لەو قسەیە چی بووە کە وتیانە ماڵێ قەڵبێ سەر بە ساحێبێتی؟ وەڵایی ماڵی قەڵب ئیتر یانی ماڵەکەی بە عەمەل نەهاتووە لەبەرئەوە. ئەیباتەوە بۆ ساحێبەکەی. ها؟ ئەیباتەوە بۆ ساحێبەکەی. ئەیباتەوە بۆ ساحێبی ماڵەکەی قاڵبە قاڵب. تۆ خۆت قەت بووە لە بازاڕ شتێکت کڕیبووە دوای بردتەوە بۆ ماڵ سەیرکە عەیبدارە؟ ئارەوەڵا هەزارجار بووە. چیت کردووە؟ وەڵای بڵێم چی تر شتێک هەیە کە ئیتر بە عەمەل نەیەت و بە عەمەلی ئەو شتە ئەو شتە بۆ ئەیبیتەوە بۆ خاوەنەکەی ئەیبیتەوە بۆ خاوەنەکەی هەر وایە تر باش ئەگەر خاوەنەکەی وتی وەری ناگرم چی؟ ئەخ وەسڵێک داتێ پێت دەڵێ بۆ ماوەیە بۆ هەفتەیەک سا لەم ناوە بۆری بارەکەین زیاکەی ئەگێڕینەوە. باش ئیستا تۆ بۆ نمونە چی تەلەفزیۆنێک ئەکڕی بە پێنج وەرەقە ئەیبەیتەوە بۆ مامە سەیرکی عەیبێکی تیایە کابرای هێنی تۆ ئەڵێ من تازە لە کارتۆنا پێم فرۆشی وەری ناگرم وە چی ئەکەی؟ ئەخر ئەو کاتە ئەو ئەو شتە بە شەر دەداتێ بە وەسڵ ئەداتێ ناتوانین تۆ لە خۆتەوە هاکەزای بیکڕی خۆکو مەزادخانە نییە لێرە هەموو شتێ بە وەسڵە. لە مەزادخانە بەبێ وەسڵە ڕۆ. لەو مەزادخانە ئیتر بە هەروا هەڕاجە. گریمان تۆ لە مەزادخانەکە موبایلەکت کڕیوە موبایلەکە عەیبێکی تیایە و کابراش وەری ناگرێتەوە چی ئەکەی؟ غەڵەتی خۆتە وەرگرتنەوە شت نییە لەویا. چونکە لە مەزاد کڕیوتە. لە مەزاد کڕیوتە. باشە ئەو پەندای قەدیم بۆ تەنها جیهاز و ئامێر و کەلوپەلی بازاڕە یاخود بۆ مرۆڤیش ڕاستە؟ بۆ هەموو شتێکە چی بێ هەیە. یانی بۆ نموونە بۆ نموونە. شتی ناو ماڵ چی چیتە هەر شتێکە بێ لەو مەزاتە هەیە. باشە ئەوە حەرام نیە گەر کەسێک شتی خراپ بە خەڵک بفرۆشێ و دوای بڵێ وەری ناگرم؟ تۆ هەر خەلەلێ لە دڵی خۆتا گەر بزانی حەرامە تۆ ئێستا شتێکت من ئێستا ئەم شتەو پێ ئەفرۆشم لە دڵی خۆم ئەزانم کە نوقتانی تیا بۆی فرۆشم ئارەوەڵا حەرامە زۆریش. بزانی یەک کێشەی هەیە و بیفرۆشی. ئارەوەڵا حەرامە. بەڵام هەندێک کەس ئەبینین یانی گوێیان لەوە نییە. وەڵا ئیتر ئەمڕۆ ئەمڕۆ کەس هینی ڕاستیەکەو پێ ناڵێ هیچ شتێ ڕاستی نییە. باشە ئەبێ خۆ ویژدانی ئەو کەسە خۆی مرتاح کە ئەو بۆیە کاسپەکە پارەی و حەڵال پەیا بکە. وەڵای کەس ئەو ویژدان و شتە نەماوە وەکو جاران وەکو کەسابەتەکە نییە شت نییە ئیتر خەڵک ئیتر ئەیفرۆشێ گوێی نایەتێ. گوێ ناداتەوە. ناوەڵا. زۆر بە کەمی. هیوادارین ئەو بیر لەوە بکەنەوە چون ئەوە زۆر خەتەرە بۆ دوا ڕۆژمان. خۆی خۆی هەموو کەسێ نیەتی دڵی خۆی ئەزانێ ئێستا تۆ نیەتی دڵ هەیە ئێستا من ئەگەر شتێک بزانم خەلەلی تیایە یا پێت دەڵێم یا ناتوانم بیفرۆشم. مەبەستیان ئەوەیە کە شتێ بە کەڵک نەیە بیبەیتەوە بۆ سەحابەکەی یانی شتێک بە کەڵک نەیە هەر بۆ سەحابەکەی خۆی باشە بۆی کە ئی نەبێ. هەر بیگەنێتەوە بۆ ساحێبەکەی. ئەی چی ئەگەر شتێ بە کەڵک نەیە بۆچی باش. باشە تۆ قەت بووە لە بازاڕ شتێک بکڕی کە بیبەیتەوە بۆ ماڵ سەیر بکەی عەیبدارە؟ وەڵایی کڕیومە شتێکە بای ئەوەنە نەبووە پێم عەیب بوو بیبەمەوە ئیتر ئەوەیان ئەوە ئەکەوێت شت کڕین شتێکە یانی تۆ لە دوکانێک پێت عەیب بۆچی پێت عەیب بووە بیگەڕێنیتەوە؟ ئەزانی چۆنە کابرا لەوانەیە بیبەیتەوە دوکانەکەی پێ بشکێ یان شتێکی وایە وتومە قەیچێکە بە ئەو زەرەدە بۆ خۆم بێ باشترە نەیبەمەوە سامعی دوکانەکەی پێ نەشکێ یان یانی حازر بووی ئەو زەرەرە لە خۆ بدەی بەڵام کەسەکە دڵی عاجز نەبێت لێ؟ بەڵێ بەڵێ ئەرێ وەڵا. زەرەرێک لە خۆ بدەی. بەڵێ. باشە. زانیوشمە بە کەڵک نایە وتومە قەی ناکە. باشە ئەی هیچم نەکردووە. حەرام دوعای نییە؟ خێریشم بۆ نەناردووە یانی دوعای خراپیشم بۆ نەناردووە وتومە. دوعای خراپت لێ نەکردووە؟ نەوەڵا. باشە ئەی ئەویش وا کڕیبێتی بە باشەیەتی دابێتی بە من بە خراپ ئەویان وا دەرچووبێ وایان ئەگەر نازانم. ئەگەر پێی نەزانیبێ ئەمە شتێکی دیکەیە بەس ئەگەر بزانێ و بە ئەنقەست بیدا ئەوەیان ئاخر حەرامە. لەوانەیە ئەویش نەیزانیبێت چونکە لەوانەیە من شتێک لە تۆ کڕم سیقەم پێتە بە خراپ دەرەچێت و لەوانەیە گوناحی تۆش تیا نەبێ. باشە ئەی حەرام نییە ئەگەر شتی عەیبدار بە خەڵک با بفرۆشی؟ ئەوە حەرامە با بزانی شتێک خراپە ئەبێ پێی بڵێی شتێکی عادیە بێ بڵێ ئەوەی عادیە و ئەسڵیە شتەکە بڵێی تۆ مەجموعەی شتت هەیە لە دوکانێکە. عەسڵ هەیە و عادی هەیە ئەبێ بە دوکا بە ئەو مشتەریە بڵێ ئەمەیان عەسڵە ئەمەیان عادیە بۆیە تر کابرا خۆی سەرپشک بێ کامیان ئەکرێ تۆ پێڵێ تۆ لە پێش و پێڵێ ئەڵێ کاکە ئەمە عادیە بۆ نمونە ئەو بەلوعەیە ئەو خەڵاتە ئەنواعی هەیە هەیە خەڵاتێ بە 35 هزارە بە 40 هزارە بە 50 هزارە چاک و خراپی هەیە هەیە بە حەو هزارە تۆ ئەڵێ ئەمە بە حەو هزار کاکە ئەمە زۆر باش نییە. ئەمەیان تۆزێ باشترە لەو ئیتر ئەو ئەنواع شت باشە قەدیمان ئەم قسەیان کردووە تەمان ئەم قسەیە تەنها بۆ ئامێر و کەلوپەلی بازاڕ نیە بۆ مرۆڤیش ڕاستە یانی بۆ نمونە ئەگەر کوڕێک خراپ بێ خەڵک بەرۆکی کەس و کاری ئەگرن کچێک خراپ بێ بەرۆکی کەس و کاری ئەگرن یانی بۆ ئەوەش هەر ڕاستە. خۆی ئەزانی چۆنە ئەوەش ئەکەوێتە سەر ئەو عایلەیە کوڕ و کچ هەموو عایلەیەک هەموو وڵاتێک چاکی تیا و خراپی تیا ئیتر تۆ بتێ ئەو عالەمە هەمووی چاک بێ چاک نییە هەمووی باش بێ هەمووی خراپ بێ یانێ تر تیایەتی لە مجتەمەعێکا لە. ئەبێ ئەو ئەو دایک و باوکە کاتێک ژن بەو کوڕەکەیان یان یان کچەکەیان ئەدەن بە شوو ڕێک بە ماڵەکەی بەرامبەر بڵێن ئەم کوڕەی ئێمە ئەم کێشانە هەیە ئەم کچەی ئێمە ئەم کێشانە هەیە. من خزمی خۆم هەبووە هاتوون پێیان وتووم تویانە فڵان کوڕ چۆن و ئەمانە من حەقیقەتەکەم پێ وتووم وتوومە ئاوایە نوێژ ناکا ئیش و کاری وای نییە ئیتر ئەوە خۆتان ئەوە من ئەو ڕاستەکەم پێ وتوون هیچی کەم پێ نەوتوون ئیتر خۆتان ئەو کاتە مەسولیاتە ئەگەر پرسیارت لێ بکەن و ڕاستەکەن دوایی خۆتان تاقیباتی دوایشی لێ بکەن من کاک خزمی ئەو کوڕم من ئەڵێم نوێژ ناکا من ئەڵێم وتیان بێینێ نەینێ وتم من حەقم نییە بەسەرەوە بچم چن پرسیار لێکی کە بکەم چونکە زانیومە بە کەڵک نایە من مەسولیاتەکەم نەخستە سەر شانی خۆم تێگەی. یانی بۆ ئەوەی شتەکە ڕاست و دروست بێ ئەبێ هەموو شتەکە بە ڕاست و دروستی بڵێ. بەڕاستی پێم وت وتومە کاکە گیان ئەمە ئاوە ئاوایە کابرا وتێتی نوێژ ئەکا گوتم نەوەڵا درۆ بۆ ناکەم نوێژ ناکا وتێتی ئیش و کاری چۆن گوتم وەڵا ئیش و کاری نییە ئەی خۆ ڕاستەکەم پێ وتوو ئیتر کابرا وتومە ئیتر خۆت ئا دوایی کابرا بڵێ وەڵا ژنەکەی بۆ بەخێو ناکرێ و یان تەلاقی ئەمانە بۆیە من دوایی تووشی کێشە نەبم وتومە خۆت لە شوێنی کەس پرسیاری لێ بکە. دەست خۆش مامۆستا. ڕۆحەکەی بە قوربان. هیوادارین هەموو لایەک ڕاست و دروست بێ و پاروی خۆیشان حەرام. شتێکی بۆ بڵێم ئەڵێ دونیا هەمووی فڕ و فێڵە فڕ و فێڵ و بەند و باوە ڕاستە ڕاستی هەڵگیراوە درۆ زۆرە بە لێشاوە من لە درۆ گوێ ناگرم ڕاستیم ئەوێ هەتا مرم ڕێگای ڕاستی ناهەموارە چەوت و سەخت و نالەبارە تلیسمی دێوی تیا دیارە گەڕانەوەم لەلا عارە ئەڕۆم ئەڕۆم هەتا مردن بە ڕاستیە ڕێ دەرکردن تولەی ڕێگای سەختی باریک لاپێ و پلەی شەوی تاریک هەچەنگ پلەو سەخت و کێوە ڕێگا لە من نابڕنێوە کاڵەی ئاسن لە پێ دەکەم ئەڕۆم هەتا کوێ پێی دەگەم هەروا بە چەشنی بەندە کوڕنووش نابم بەر پێت. نرخ و پایەم چەندە لە لات هێندە باخ دەدەم پێت. وەڵڵای ماڵی قەڵب بەسەر سێحەب یەعنی کابرایەک ئەبێ ویژدانی خۆی ئاسوودە کات ویژدانی خۆت چۆن ئاسوودە کەی کابرا کە شتێک کە شتێک کە نەزانم بە کەڵک بێ خۆم نی خۆم بۆچی بێم بە خەڵک. یانی بۆ نمونە میوەیەک کە خراپە نابێ بە خەڵکی بفرۆشی. نابێ بی بە خەڵکی بەی. ئەرەوەڵا ویژدانت دەبێ ویژدان ئاسوودە کە ئاسوودە نەکردەوە خوا پەنامان بە خوا ڕەحم کا. تۆ قەت بووە لە بازاڕ شتێک بکڕی و سەیر بکەی دوای عەیبدارە؟ ئەرەوەڵا. ئەی چیت کردووە؟ وەڵا جارێک ئەلی وا تەماتەم کڕی لە بازاڕ ئەلێم سەر جادەیە تەماتەم کڕی هێنامەوە کە هێنامەوە لێ تەماشام کرد بۆ دۆشاویش نابوو خراپ بوو ئەمنە خراپ بوو وتم ئەی حەواڵە بە خوای گەورە بی بڕۆ خوای گەورە خۆی ڕزقی با باشە ئەوە حەرام نییە شتی خراپ بە خەڵک وەڵا زۆر زۆر حەرام نەک ئەو غەشە خوا پێی ناخۆشە نەک باشە ئەو ئەو خەڵکە هەندێکی هەمووی ناڵێم بەس هەندێکی بۆیە کاسپێکە پارەی و حەڵال دەست یانی پەیا بکا بەس بۆ بۆ دوو کیلۆ تەماتە بۆ دوو کیلۆ سێو چوزانم بۆ جیهازێکی 20 هەزاری پاروی خۆی حەرامە. هەر وایە وەڵاهی تر خوا پەنامان با. باش ئەو حەڵاڵ نەماوە حەڵاڵ زۆر کەم بووە. کەم بۆتەوە. زۆر زۆر هەر زۆر بەلا ئەڵێ لە سەتانەوە و نەوە پێنجی کەم بۆتەوە. لە سەتا پێنجی حەڵاڵ ماوە. ئەو پەندە تەنها بۆ جیهاز و ئامێر نا، بۆ خواردن نا، بۆ مرۆڤیش ڕاستە. ئەگەر کەسێک کوڕێک خراپ بێ، کچێک خراپ بێ، دوای خەڵک بەرەو کەسوکار و دایک و باوکی. هەر واشە هەر واشە بالفعل من ئێستا سەعات هەر سەعاتێکە بێ لە زانکۆ با بڵێین کچەکەم لە زانکۆ بوو بردم خەستەخانەی شۆڕش عیلاجی هەبوو پێم وتم کچی کەی لەگەڵا بوو وتم کوڕم ئاگات لە خۆ بێت تۆ ئەو کچی کە لەگەڵا بە خۆ نەمەناسی وتم کچم ئافرەت وەکو بەنزین وایە کە یەک شخارتەت پێوە نا سووتا ئاسووتێ تەواو بێت ئەوە تەجاتێ بوو لە ئەوە لە سووتاندەکە عەیبارە بیت ئافرەتیش وەکو بەنزین وایە کە یەک نوقتەی زەعفی بەرکەوەی ترەوە عەیبار دەرەچی. یانی ئەمە بۆ کوڕیش هەر ڕاستە کوڕیش ئەگەر مشکیلەی بێ. قابیلە چی خۆ قابیل بۆ کوڕ چییە خوا خەڵقی نەکردووە هەر هیچ کێشەی هیچ کێشەیەکی نیە فەرقی کوڕ چییە کوڕ چییە. ئێستا کوڕێک بۆ نموونە. کوڕێک خراپ بێ بۆ نمونە من برایەکم خراپ بێ مشکیلەیەکی هەبێ کێشە بۆ خەڵک دروست کا خەڵک دێ بەرۆکی منە. هەر واشە هەر وایە بالفعل هەر وایە. ئەوە لە گوزەر ماڵی خەڵک سەر بە ساحێبی تێرەوەی. هەر لە گوزەرەکەمان ئێستا لەم گوزەرە با باسی دوکانەکە محەلەکەمە ئەگەر یەکێ خراپ بێ هەموو کەس ئەڵێ فڵان کەس خراپە لە گوزەرەکەدا هەموو محەلەکە خراپ ئەکات. ئیتر ناوی ئەو محەلەش بە بۆنەی ئەو کەسەوە. ئەی وەڵا بە بۆنەی ئەو کەسەوە خراپ دەرەچێت. پێشینان کاتێک کە وتویانە ماڵی قەڵب سەر بە ساحێبێتی مەبەستیان ئەوە بووە هەر شتێک کەموکورتی و گرفت و عەیبدارێکی هەبێت ئەبێ بگەڕێتەوە بۆ ساحێبەکەی. خۆ ئەگەر بێت و ساحێبەکەی ئینکاری بکات لەوەی کە وەری ناگری ئەو کاتە ئەو پارەی کە دەستی وەر کەوتووە لەو ئیشە حەرام ئەبێ لەبەرئەوەی عەیبێک هەبووە لە جیهازەکە و بە خاوەنەکەی نە بە ئەو کەسەی کە لێی ئەکڕێ نەیوتووە. ئەمەش کە کەسێک کە کاسپی حەڵاڵی کرد دەبێ عەیبداری شتەکان بە موشتەریەکەی بڵێ. وە ئەم پەندە کە باسمان کرد تەنها بۆ ئامێر و کەلوپەلی ڕۆژانە و پێداویستی ناوماڵ نییە هەتا بۆ مرۆڤەکانیش ڕاستە. کوڕێک کاتێک کێشەیەکی ئەبێت ئەچێتە داوای کچی خەڵک ئەبێ دایک و باوکی کوڕەکە پێی بڵێن کە ئەم کوڕەمان ئەم گرفتانەی هەیە چونکە هیچ کەسێک بێ کەموکورتی نییە وە کچەکەیش کە لەو ماڵە داوا کرێ ئەبێ دایک و باوکی کچ کەموکورتی کچەکەیان بە ماڵی کوڕ بڵێن بۆ ئەوەی دواتر گرفتیان بۆ دروست نەبێ دوای ئەوەی کە چوونە ناو پرۆسەکەوە و هەموو شتێک کۆتایی هات کێشە دروست بێت لەبەرئەوە پەندەکە هەم بۆ پێداویستیەکانی ڕۆژانەیە هەم بۆ مرۆڤیش ڕاستە ئەبێ هەر کەم و کورتیەک لە هەر کەسێکا بێ ڕاست و دروست بیڵێی بۆی لە دواترا کێشە و گرفت نەیەتە پێشەوە هیوادارین کەس پاروی خۆی حەرام نەکا هەر شتێک ڕاست و دروست بوو ئەوە بڵێن لەبەرئەوەی لە ڕاستگۆیی کەس زەرەر ناکا. بەرنامەی ئەم جارەمان پێشکەش کردن. تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.